ئەو کەناڵانە هەر بلۆک بکەن لایکیان بۆ بکەن گوناحتان دەگاتێ کۆمۆتیان بۆ نەکەن پشتگیریان لێ نەکەن بلۆکیان کەن بەخۆیان واز دەینن پارەکەش وایان کرد پارەکەش کە کاتێک ئەگە بیبیرتان دێ حەملەکمان لەسەریان کرد هەتا بەخۆیان دانیان بەخۆیان دانا کە غەڵەتن بۆ ئێستاش داوایان لێ دەکەم ئەگەر دان بەخۆیان دانەچنەوە قەناعەتتان هەبی قەسەمەن عەزەمەن بیلا ئەوە سوێن بە ڕەب العالمین حەملەکتان لەسەر دەکەین ئەوانەی لە سۆشال میدیا زیرەکن وەکی پارەکە چەند کەنالێکیش بەگەل خۆمان دەدەین دژی ئەو کەنالەی دەوەستنەوە هەر ناتان هێلین بۆ خۆش تەمەشا بکەن ئەوجا دەبێ حەدەکی بۆیان دابنین. بایکۆت کردن باشترین چارەسەرە بۆ کەناڵانە. باشترین چارەسەر وەکو پارەکە بایکۆتیان کەن هەر لە ناو قەناتەکەتانیش ڕەشکەنەوە لە مۆبایلەکەشتان بلۆکیان کەن بەلام جارێ ئەگەر وازیان نەینا ئەگە وازیان نەینا دەبی بلۆکیان بکەین ئێستا نا بەلام ئەگەر وازیان نەینا دەبی خۆ ئامادەکەن لۆ بلۆک کردن.